لجنە عێرشیەکانی قایمقامەتی قەزای کەلار لە ئەنجامی کار و چالاکیان لە ماوەی مانگی ڕابردوودا لە ئەنجامی ئەو سەردانەی کردیانە بۆ عێرشیەکانی سنووری قەزای کەلاری ناوەندی دایری گەرمیان توانیانوە 25 عێرشگا لەو سنورە غەرامە بکەن. غەرامەکردنەکانیشیان لە 20,000 دەست پێکات بۆ 75,000 دینار. سەرپێچەکانیشیان بۆ هۆی نەبوونی مەرجەکانی تەندروستییە یان نەبوونی مۆڵەتە یان بامن نەبوونە بەڕێنمایە تەندروستییەکانەوە. لێرەوە قایمقامەتی قەزای کەلار داوا لە سەرجەم ئارێژگاکانی سنووری قەزای کەلارەکەین بابەت بەڕێنمایەکانەوە بە پێچەوانەوە ناچارن ئیجراتی تونتریا بەرابر بکەن.